من الأسر لهم شانك أوي أقرم كتابة أتواني بخيط خاني روماني كي ديروتي و روماني كي ميجوي و روماني كي ميجوي سر برلبازي سوسياليسي باسي خباتي شعر جير زميني أكاد قاتي قرودا وقاليم كتابة يخوني توا هستقي روماني روماني دايكي ماكسيم غوركي يخوني توا هستقي جاني قدي إبراهيم أحمد كهاني روداوي هاوشوي كتيايا زمانی نوسینه که زمانی که تراژیدی کومیدیه تراژیدی کومیدی با واتای اوی غمگین تاثر اسخان لبر اوی که دست که بخوین نوی بابتی که جور با جوری زندان و نارخاتی و اشکنجدانی درونی و جسدی غمگین تکا خوینه غمگین تکا بلام کومیدی کومیدی نوسر سرکوتو بول اوی که بشوازه که کومیدی یعن بابلین هندی جار که قلی کردو تیل کشی کردو تا کوتایی کتیبه که تیل کشی کردو بزمانی که کومیدیه توانی نایمی تراجی کومیدی لوی که بزمانی که گلتا آمیزان جارشتی پیکنی ناوی ایتر اگر مبز بیان لا مبز بید تیل کردو کتیبه که بخونی تو کاتا خود عشنا بی بوشتانی که من ایمیم دوشتم قد لبیر ناچه تیا بایستا کومیدیا که بلیم غمگینیا که تیا زوره ونده کیبل و شر و حلواسین و خوان رشتن و امشتانه تیا بلان کومیدیا که بیرم ناچه علی لزندانی های ای کرکوب بوین دو کسیانی نای جوره و دو بندی یعن پرسین چیه کشو مشاکل و قضیه ایوا یکن خویل کشو توزی خوی گیف کرو تی سید قابل قضیدنا قضی شیمال او آنا انا دوائی اوی هر کسی اگیرا هر کسی اکا اگیرا لسان هش بابتی که تری کمرایتیش بوایا خوی کرده کرده قضی شیمال قضی کردوسان او آنا خوی گیف کرده و دواتر در کود لسان هاور گزبازی گیرا و اما و ایسا من ترسم یکی بلوانه که حکمرانی شهر نوسی هم خلقه بدسا یعن بکنه یکی برزی خانه خانه نشید را به بلیوا بوانه اما یا عزیت روحی کسی که زندانی ادا که اوشتی که او کردویتی کسی زندانی را سقینه کسی که نالم چوار روش گیرا بیا توی تر خوی پی زندانی بیا بلا اما یا عزیتی او دا حتا و بور روش امریو لجیان آمینه توا ام جورش نعدالت و نعکسانی بینید که نگرانی و سری دید که بیتا برمده که اوانی های اگر هر کسی میجوی سیاست سالی خوی بلن سی هزار سالی خوی نزانید کسی که گیجا دست بای بوم کتیب اگر هیچ تیک نزانید خلکی هم شعرش نبی هسته که جغرافیه شارکت کشانه ده به شوازه لشوازه کن اشنا شهری در بنی خانه بی اگر خلقی در بنی خانش نبی اگر نجیان تعرفو بی سیاست نزانی تو حرف یک لحزبایتی نزانی که دست بی بو ام کتبه ناورو که کتبه که پریتی لمیجوی حزبکان و شر براکوژی و شتیدن بابتا و بسر کردنوی و کسایتی کمالایتیانی که پیشتر رولان ها بول لنشاندنی میجوی ام دفرده و پشگیو خراون و فراموش خراون دیرا مجای پیتراو و من بیناسم و بزانم و در خسنی دفرکت در بنی خان با گشتی و منطقه بانی خیلان و بناری با مو بو که بو بگجاخشو نوی رژیمی فیودال و در بگایتی کاتی خوی و همیشه هستی که نارضایتی لگیانی تاکی ام شهرو در وری نوچکه بوا دعای نمونه بلگا بوا اوی که شهری که زندو و کارنتینه لستر دستی ام شهرش که کارنتینه لستر دستی ام شهرش که بو به حوالی مفال و شهرکانی تکش کردیان و همیشه باچه اوشی داو و دعایی که تبیه چی نسری شهرکا بوی اگر کتیبه که نگرکیش بیه بیخوینه توا کرسی نوسینی یعن نقشاندنی تابلوی که فریمسازی در هنر بیه
بیلشته که مشهدی وای کیا که لی مشهدانی بیرم ناچه یلی جاله ناسو تیر را سر دستی پاتی دیمکراتی کردستان او که زو که آتر مالکانی جاله ناوی سلطان لخانوی که بیشقیت بجه ما بو مناله کی تیا بو که مناله کی تیا بو که جرای کیونه کرد چیت ناو باگره و دریانه هر یکی لو پیش مرگانی که رول یه بود لسلطانی مالکانا اچه پرامالی بیش خکای دا و مندالکا نجات دا اما اگر نگر کشه ها بیتوانی تابلوی که جوان بنخشینه دراما یکا به اکثر فلیم یونه یک بشان دا و لدیوه که تروا همو انسان روحی که شرانگیزی تیایا چند جلاد بی روحی که نستوی پر لمهربانی و دلوغانی تیایا بسی تر ام روحا کهی لجلاده کانا کهی با آگا دید نازانی بس لو پیش مرگا با آگا هاتو ها یجدانی محاسبه کردو مناله بسوکی و یکی تلو دی مناله لبیر مناچه نوسر اماجه کردو با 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 باز کردنی میشه حزبکانی تر حزب دعوه با نمونه آوردانه و لخواتی اوانه هاور زندانکانی ببیه جوازی او سردمه که نوسری کتیبی که زندانی کراوه سالی هشتا و هشتا و دوانه لدروه ناشرین ترین میجوی شر براقوشی لشاخه هبوه که لزندانه اگر لای من بلین شورشی پیناسی که بکو و گویزه که کاکلکی خباتی شاخو توکلکی خباتی شاخو کاکلکی خباتی شیر زمینی و خباتی ناوشار چون که او کاتی که زندانی که ببی گویدانه و سر با کام نهینی و ریخس نسر با چه حزبی که لجوری که تعذیب دری توش کنجا دری ام بر روحی که جوانی مروف دوستانه و روح خزمتی که و برینی با تداوی که توشتانه لسر وقتی او کاتا دکتور لسر جنابو بنوسیم که بلا سر جنابو ناشرین ترین میجویم تو مان کردوه سرانی شاخ ما ارشیف یکی که لو ارشیفانه من خوندومه که ولی سر زندانی سیاسی وشتانه ارشیف یکی دولمان ده بو ملبندی زندان سیاسی کن که من با پیویسی زانم اما ترجمه بگرد سر زمان عربی ده بروی زاناری تواوی تیای ده سر بندی خانکانی هریم که من گوه بیسی اوه نبوم های ای که کوک فلتر یکا هر کسی که پیاتیه پر ایتر تواو محکومه بیو اعدام ناکریه من لابو غریب سجن کرد و تلا قطاری بین سیدار دانو آن چون که آوانه کرکو که اگر اعترافیان نکرد اگر اعترافیان کرد بیاد تو باولینی بیه سر و مسلمان نه بر سیدار آن دان با شکل عام زنری کی زوری کیه لسر لسر جغرافیایی سجن و کس او کسایت یعنی محکمه سوره که به دروسی ناوی که همین مجال بینم ارشیف یکی زور باشه هم با حزب دعوه و هم با پیس سان ترجمه کرده سر زمانی عربی با آشنا بند لوانه خونر یعنی هبید آشنای ام شتانه ایره نبن که چی خلقا و در شیمانی حبیب و لکنسانه یوادارم ترجمه کرده بزمانه که چاکو برگاهی بشی عرب زمان عربی چون که ناو روک چند درن بی زمانی نوسین اگر کالو کرش بی لرونکی دقیقه کم اکاتو خوی کتی بکن او چیسی صدلا پر ریگ بی بلا من با کرد کراویی گزارش کردنو من دو بونی دکتور حکیمی برز کرد کم او با کوپل شعری بعثی با دو کوپل شعری بعثی که گزارش که لنشاندانی او دوزخی که بعث خلقانده بوی با خلق لشعر بعثی حالا دوان شو لخو ما مرده بوم با ترسو لرزو لبردم بارگای یزدانا بیهود چاوری تسولی دوزخ بوم کاتی کنورم هاد خواه پرسی لبر چی اوانده ده ترسی به هشتا جه کسی لسای دوزخی و از دا جیابه و نبو بیه با باقسی ناورو که کتابه دکتور حکیم جگل هندشتی ناورو پخت
ناوەڕۆکی کتێبەکە ئەو شعرەیەکە ئێستا گزارشکردنە لە دوێنێ شعریە کە بەعز چی دۆزەخێکی خوڵقاندووە. ئەڵێ خوا پرسی لەبەر چیەوە نایە ترسی بەهەشتە جێی کەسێ لە سایە ئەو دۆزەخا ژیابێ و نەبوومە بەعەسی اینجا وەرە جێگەی ئەوە بێ ئەی کەسێکی کە بەرنگاربوونەوەی هەبێت بەرهەڵەستی ئەو دۆزەخەی کردبێ ئەو دەسڵاتەی کردبێ ئەبێ کام شوێنی بەهەشت جێگەی بێ. بۆیە حەز ناکەم ئەو سەد و بیست بابەتە بەم شێوازە هەرێکیان شتەمەگرێ لەو کۆپلە شێعرە گوزارشتە لە ناوەڕۆکی کتێبەکەی دکتۆر حەکیم هەر خوێنەرێ بە پێویستی زانم دەسی باتێ بە پێویستی زانم هەموو ماڵێکی دەربەری خانم کتێبەی کیابێ ئەمە بانگەشە و ڕێکلام نیە بۆ کتێبەکەیان بەڵام لەبەرەوەی وەکوتم زانیاری لەسەر هەر شتێک نەبێ هەر لە مێژوو شارەکەەوە تاوەکو دەوروبەر و حیزبایەتی و جیاوازی مەزهەب و ئەو شتانە بەسەرکردنەوەی کەسایەتی و بە شقڵی عام شتەکان نتوانی لەم کتێبە بخوێنیتەوە هەر بابەتێکی خوێنیتەوە تەواوی ناکەی بابەتێکی تر ڕاتەکێشێ بە دوایەکە هیوادارم خۆتان کاتی ئەوتانە بێ کاتی پێبەر و بیخوێنەوە. من نازانم ئەمە بەرگی دووەمی بە دوادیە یان نا من نازانم لەبەرەوەی هەتا ئێستەوە دکتۆر لێرێ لێم نەپرسیەوە بڵێم یەک وەڵام دوێ بیسی وەڵام نەبووم هیوادارم عومەر باقی بێ و بەرگی دووەمی بە دوا بێ. بەرگی دووەم ئەگەر هات من ئەم پێشنیارەیەکەم حەزەکەم لەەوە دەست پێ بکات حەزەکەم لەەوە دەست پێ بکات لە نەوەت و دووە کە لە بەرامبەر بیناکردن و دامەزرانی ئەم دەسڵاتی حکوومەت و حکومڕانی خۆمانە نەوەت و دوو ئێران و تورکیا ڕێکەوتن لەسەر ئەوەی ڕێگە بدەن پەرلەمانی کوردی پەرلەمانی کوردستان بکرێتەوە حکومەت دامەزرێ بەو مەرجەی شەڕی براکوژی بکرێت لە نێوان هێزە کوردیەکانە بە تایبەت پەکەکە ئەو کات یەکێتی و پارتی بەگشت پەکەکە چوونەوە ئەو پەرلەمانەی ئێستا بنیادنراوە بۆتە موشەخۆر لەسەر ئەم قوتی ئەم خەڵکە بووەتە دەستگایەک بۆ شەرعێدان بە گەندەڵیەکان و نادروستیەکان و بە یاساییکردنی شتە خراپەکان و لە پەرلەمانە ئەو پەرلەمانە بە بەردی کەلەی سەری سەد و شەست شەهیدی کورد گەرێرا و هەزار خشتی لەشی هەزارها پێشمەرگەی شەڕی ناوخۆ بنیادنراوە کە ئێستاش بۆتە بارگرانیەکی زۆر لەسەر ئەم خەڵکە هیوادارم چونکە کەسێ مێژوو نووسینەوەی مێژوو گەورەترین بەرپرسیارێتیە بەبێ گوێدان بۆ نەوەکانی ئایندەمە خوێنێتەوە ئێمە بیست ساڵێکی تر لە ژیانە نامێنین بەڵام نەوەکانی ئایندە پێویستە مێژوویەکی دروستیان لەبەردەستە هابێ مێژوویەک کەسێک کە سەربەخوانە بە دروستی بنووسێتەوە هیوادارم ئەقلەوەەوە دەست پێ بکات بەرگی دووەمی لە نەوەت و دووە هەتاوەکو دوایین کارەسات کە ئا ئێسێ بڕۆتۆ کۆمەڵایەتیەکان ئەو هەواڵە جەرە بڕانە لە سایی ئەم دەسڵاتە بەو شێوازە دەست پێ بکات بەرگی دووەمی. ئەمە بۆ شێوەیەکی گشتی لەسەر ناونیشانی کتێبەکە و ناوەڕۆکی کتێبەکە لێ ئەگەڕێم کاتانە بێ خۆتان ینی بکەن بەڵام وێناکردن لەو شعرەوە هەمیشت ئاماژە پێکردنی گرنگی کتێبەکە بیخوێنەوە تێبی نووسەرنجم لەسەر زمانی نووسینی بەرهەمەکە دیارە بەرهەمی هەموو نووسەرێک هەر بەرهەمێک بێ ئەدەبی بێ زانستی بێ مێژوویی بێ هەر شتێک بێ کاڵوکرچی خۆی هەیە بەو پێەی کە یەکەمینە زمونێتی ئەگەر چی زۆرینەی نووسەرەکانمان حوتەمیل بەرهەم و دەهەمیل بەرهەمیش بکە دەسێتی تێخوێنیتەوە بۆ چاوی ڕخنەوە کەسێکی خوێنێتەوە زمانەکەی کاڵوکرچێکی هەتیایە خاڵی نییە لە ئەوەی کە بڵێی هەڵی زمانێکیانە ئەم کتێبەش وەکو کتێبانە لە پێشەکێکەوە بیگرە هەتاوەکو دوای ناپەڕەی سەیری بکەی بێئومێد نابی لە هەڵی زمانی تێبین و سەرنجی من لەسەرەوەی کە جاری دۆم خوێنمەوە من بە شێوەیەکی گشتی باسیەکەم تا
کبینەکانەوەی کە ڕەچاوکردنی کوردبڕی لە نووسیندا هەموو نووسەرە ڕۆمانی قەبارەیەکی حەوسەد داپەڕێ نووسین نووسەرێکی نووسێ بەڵام وەکو ناوەڕۆک لەوەچێ لە سی لاپەڕا خۆی ببینێتەوە ئەو ئەویتری زیادەیە کە خوێنەر خەڵکی لێ وەرەگرێت ئەگەر چێک ڕووداوی مێژوویی ئەم زۆر تەقەشقی تیا کردووە یینی کردووە بۆیە هەر بابەتی لەو بابەتانە دڵنیام کتێبی تری بەدوای هاتو زۆرە بوو بەڵام کوردبڕی تیا کردووە بەڵام کەمە لە ڕووی زمانەوە قسەی لەسەرەکەم مەبەستمەوەیە هەنێ وشەی دووبارە بووە هەنێ ڕسەی دووبارە بووە لە هەر پەڕەیەکە دووسێ ڕسەی لێ دەرکە قەبارەی کتێبەکە ئەگەر سێسەد دەبێتە دووسەد و حەفتا ئەبێتە دووسەد و پەنجا بۆیە هەڵە زمانەکانەوەی خۆی لەوە بینێتەوە لە گراماتیکا و لە ڕیزبوونی کەرەسەکانی ڕستا کە هەنێ جار بکەرتا کە پێویستێت کردارەکە تاک بێت ئەگەر ئەو کۆ بێت پێویستەوە کۆ بێت یان پریپۆزیشنەکان هەنێ جار واتای کتێبەکەیان گۆڕیوە واتای ڕستەکەیان گۆڕیوە یان دووبارە بوونەوەی وشە لە ڕستەیەکە کە تۆ وشەی بەکارهێنێڵی بۆ نمونە بەڕووتی بردیانم بۆ ژووری ئەشکەنجە پێویست ناکە لە ڕستەی دواتر یان لە پەڕەی دواتر تۆ بنووسی ڕووت و قووتیان کردمەوە هەر هیچ جلم لەبەرا نەبوو بردمیان بۆ ژووری ئازار و ئەشکەنجە مەبەسی من ئەوەیە ئەبێ وریابیت کە چونکە لە ڕەونەقی نووسین لە ڕەونەقی دەقەکە کەمە کاتەوە ئەگەر بۆ جارێکی تر سەرنج و تێبینییانە وەربگیرێ شتێکی باشەکە مەبەسی من ئەوەیە هەڵە زمانەکان جا بارگاویکردنی زمانی نووسین بە شێعر زۆر گرنگە ڕۆمانێ دەسێ دەیت یان چیرۆکێ شتێک هەستەکەی کە خاڵیە لە وێنەی شێعری تاقەتی لێ ئەچێ خوێنەر بەڵام بارگاوی کەی بە زمانەکە بە شێعر ئەگەر چێمانە ڕووداوی مێژوویێ ناتوانی تۆ بەو شێوازە خەیاڵ بەکاربێنی ئەندێشە مێژونووس ناتوانێ ئەندێشەی بەکاربێنێ ئەوە ڕۆمانووسە بە ئەندێشەی ڕووداوە خولقێنێ ئەم ڕووداوە نووسێتەوە دکتۆر ڕووداوەکانی نووسیوێتەوە بەڵام ئەتوانرا بارگاوی بکا بە زمانی شێعری بە شێوازێ چۆن بڵێن ڕەسوڵی هەمزە تۆف لە داغستانی من کە دێتە سەر بابەتێک بە چواری نێ دەست پێیەکە ئاڵێ ئەمە نووسینی سەر بەردرگای ماڵێ ئەمە نووسینی سەر کێلی قەبرێ ئەمە نووسینی شتێک ئێستا من بە شێوەیەکی کورتی لە چەند خاڵێکە کە ئاوا بواە جوانترە بوو یان بۆ چاپی دووەمی ئامادە باشم ئەگەر ئەو شەرەفم پێ بدا پیاچوونەوە بە زمانی نووسینەکە یان ئەو بارگاویکردنی زمانی نووسینی کتێبەکە بە شێعر ئامادە باشم لەگەڵی بەشدار بم ئەگەر ئەو شەرفم پێ بدات بۆ دەوڵەمەندکردنی چاپی دووەمی کتێبەکە چەند نمونەیەکی کورت هێنمەوە لەوەی کە بارگاویکردنی زمانی نووسین یان زمانی بەرهەمەکە بە شێعر ئەکرێ کە تۆ لە چوارینەیە تا وێنەیەک پیشان بدەیت گوزارش لە ناوەڕۆکی کتێبی حەوسەد داپەڕێکرا ئەکرێن لە دیارە شێعرێکە کە ئەدەبی ئێمە ئەدەبی کوردی زۆر زۆر دەوڵەمەندە بە ئەدەبی بەرەنگاری لەبەرەوە هەمیشە خەت و عام کراوین هەمیشە هەتا چەوسانەوە بێ ئەدەبی بەرەنگاریە بێت ئەیتوانی سوود وەربێت لە ئەزموونی شاعیران من چەند نمونەیەک بێناوە تۆ وەکو ئەگەر دوایی هەم پێ دەمەگەر لەسەر بنووسێوار ئاساییە بەڵام چەند نمونەیەک لەوەی کە ئەتوانرا وا بکرێت نووسەر باسی لە خاشدانەکەیەکە سی و شە سەعاتێ بەخاچەوەیە ئەم سی و شە سەعاتە ئەوەندە شەکەت یەکەن هەستەکە پەیوەندی لە نێوان جومگەکانی نشی نووسەردا نەماوە پەیوەندی لە نێوان جومگەکانە نەمێنێ بێچ ئازارێ بێ کاتێک کە دێتە سەرم بابەتە باسیەکات ئەتوانرێت سوود لە ئەزموونی گۆرانی شاعیر کە لە شەعری ناڵەی بێخارە یان لە خوارەوە لە پەراوێزەکەیە بتوانێت بنووسێت بە دەستکاریەوە یان شعرەکە وەکو خۆی دوو دیاری سەرنجی نووسەر خوێنەر زۆر بەباشی کەمەندکێشەکە و ئەو دیمانە لە مێشکیا ئەو یەنە دروستەکە چەسپێنێ ئەو کاتێک کە ئەم هەڵواسراوە سی و شە سەعات پەیوەندی نەماوە ئەتوانێت بڵێ
فرمانی قینات قرصش به بشانم لجیرالی درچکش جوده اسقانم و لپنال زکایان يعني آماشه بو با کشعری گورانی لناغی بیکار بابلین یعن کاتی باسی زندان کالی که فلان شیرکوی به هاورم یعنی نایه و دوای اشکان جدانی که زور او روحی او کاری لزندان های مدرسه که بو کسب ازمونه بندیکانی ترو دین تداوی تکنو لیت خسنو گرنگی پیدن بو خوی خطابخانه که ایتوانی سود لا شعر هر بنابان که قانع کالی کنجی زندان کنجی بلین کنجی جیام بندی خانه کنجی جیام گرچه دشمن و دزانی من بدینی لالبم باش بزانی کنجی زندانم کتابی خانه یا که باسی شعری که یاوا که یعنی لبوکی آزادی ما یه خوانم خنز بود دست و پی القال قی پی وان وقت کل کل ولر زانه یه لبروی زوری نی ناوری کتی بکه همون آزار وش کنجه ایتوانی سودمن بیه لو دیر شعرانی ک گزارش شده و خوانر سرنج خوانر را کشه گرب آزادی نجیم مردن خلاط بولش منو کری سردان آوندن عامی بیگانه دوای اوی او ملازمه که دیه تحقیق لیکاتو اشکن جده دا با امید یوه که تو اعتراف کهی کچی تو اما علی لبردمی علی گرد علی یو دیر شعری قانع هم در کتو گر با آزادی نجیم مردن خلاط بولشم نو کری سر دانواندن عاملی بیگانه رونق دی جوانتر یدا بزمانی نوسینی دقکا اگر چی لوش دکتور بشوید بگشی سر و سخته لگل شعرانه بی اما بوچونی شخصی منا و جوان تر کردنی همو زمانی که یعنی شعری وجود یه بیا چی رو بیا رومان بیا کتابی مجوی بیا زانستی بیا جوان تر رو لذهنی خوانه را مینه توا کامرا مکریالا لکوتی پیا لکلبچه و لکوتی پیا کلبچه دست بپرسن من چی موکیم آن باش مناسن تصور اکمام لجر کاریگری و شعری متنبی ها بکاله لشمشیر و اسب و بیابان و قلم و دفتر اوان باش مناسن او بیا اکرا بشوی که گشتی سودمن بیا لازمون شاعرانی برگری لعدبیات کردی ها بود جوان کر کردنی چون که بود یا کش کردنی ام بابتا و خوانر که شعر یک چوارینه که بینی لعینه که بعضیش با بسر بس طوابی لخوانوجاری کرده گرده و سری لبرو خوانر یا نکی لزنی ها درست کردوها شاعر مازور لو بابت شهید ملا علی حسین مولود کاوه مرگی آوانا گرمه و بسر جین جینه سرم با دشمن در دفر جین سر برزی ما کپیال آو مبینم بسر سری دشمن آو لبرزی قدر شاد مریو علی علی شیرم با تو تک حلال به نک با اوپره که پاکانه الى خیال به او زندان سیاسیانه که اگر تهمه سیاسی شان بو کرابه تو حقا کادر حزبی نبو بون زورینان اعتراف کردو لبلاش تیار چون بلام چند گرنگ دان بخوت ابمینه تو بنی تو وکو کسی که لخاج بدره تو زینو بیتا و لزمانی دایک و لدایک علی خوزگا و شیرم بطو دا و تو کسی یکم بدای برام خیال لای پاکانه کردن نبا چون که تو پاکانه که کهی تیا چی که تیا چی بر نتیا چونی خود شم کسی که تر که خریق خباتی هاورت نو خباتی جر زمینه هم کردو همویان تیا چی نگل دا با کرتی من قصه کردن و قوتم نسرتا قصه کردن لسر ام کتیبا زور خیانه لبرنامه پنجمه رو اوزام چند خلقه یکی لرودا و دکتور تیشکی خصه سری و پرسیار و اینانه بلا میکی که لو کتیبانه بکیوی سیزانم بخوی هم یتوا لبروی وقوتم روزانه زندانیه که و پشان تدا که میجوی شغی برا کجی و او داوره کتیبا که زور باسی دو پینو یکی لوشتانه تریشی که علم کومیدی نو سر باسی شتی که علم خوب شاندان بود لبازاری در بنی خانه حاج عباسی هم بود لای اومز گوته ناو سنتری شار خانه قینی بود دوکانی هم بود
روزی خوبشان دانش دراو لقاشی من قاش مازاری که گشت و لبردمی دوکان که حاج عباسا، آو حاج عباسی که خلقشو ایو امشت بچنا سعری بدوسد و پنجای اوی پیانسات وزه گران بها بو برحمو بی که گران بها بوشتا که براو توی تی بو گرانه و توی تی اسانی بسنه ناسنی مسنه تیشی خسنه سر او کسایت یعنی شار که من هر نزم که حاج عباس وشتانه بلام لعینه که روشنی کتیه بکیه نسینه که یا من خوانی هیچ نیم حتا هر جگل دست خوشی کردن و افتخار لوی که هاو شعریه که مکتبه که در کردو یا یعنی بابلین یوادار رو منشه که خانه مجامله چون که بودم نه هاو ریمه دکتر حکیم نه پیشتریش ناسی و مکتبه اویسه لوچن ابین هاو ری بلام کتبه که ایجواری وی کردن موشته لسر نسمکاتی خوی که برهمی لکه فالمت مخونده و که تنبی زنکو بوم کندره که کالو کرس که ناوی لینانی و شعر نوسیم لسر برهمکه اجباری کردن بی نوسیم لسری روش صدفه که لگل کره که هاوره ما روش این با مال یعن لکتب خانقی دانشته بوین او تی ما مصا جمال شتی که اوی نوسی و لسر هوایو که برهمی اکتو که هزار لاب بر ریا خون دیو بوی که خون دیو بوی هستا لکتب خانقه یا کتب او دیوانه که من شتم لسر نوسی بو هستا داری یعنی بری گیرابو وکو قرآن و با آتونش نسرابو دیوانی لکی فالمتو چی اوشتانه گرنگی و بایخی که زوری پیدرابو با آتون نسرابو برگتی هستا وقتی بردست موتی جمال من تو ناسم بلان بر همه ادب یکم هم شعری با تو نوسی و زن تو ایش مرامو ما بس یکی با من نیا بلان او حزبی که هستا و بلا با برگرتنی دیوانا کم و با قرآن لسر نوسینی لوچه ما بس اوی ها بی روژه لروژان بمکاتا ملکی خوایی بلان تو برواب که او چند یاری تو نوسیتا بقر ام دیوانا دل خوش مناکا که با آلتو نوسراوا بوی لامن هر نوسریه بر همی نوسی بو پاداش بو خلات لگل ورگرتنی خلاتا که بر همکه امریه من کتابکی پیتالم تعارف او نبود لگلی بس کتابکی و او رو داو تراشد یعنی ناو کتابکی اجواری کردم چند دیره که کالو کرد بنوسم لسر کتابکا و بنوسی کتابکا بما کتایی پیانم که دوائی لیه گرم و گفتو گو دکتوری برس کسلتا لسر اشتکان حالا بو هاوری که لخاش دراو جسته که لاوازی لخاج دراوم تنیا مشتی چلو چیوی بجه ماوم بفیلتری مرگی کش زندانکان دا تیه پریوم نبزیم زندو ماوم نینوکو پنجم پینوس من چوار دیواری جوری زندان پری هست من میجوش کومندی خومو برخودانی گلی کر جیم بس من لکیو چو سانوه هبه لویه دبم من لدجی راده وستم جسته اکی نبزیوم با فیلتری کوره مرگا با آزادی ام گلستم دیده ام تی پریوم چاوکمی من نام زاتر کاتم برم برزان بلام بشوه که گشتی سکت نسرم که بزور زور حال گرید یوادارم خودم خوانری من و معذرت میلو کالو کرچی که من لوچه حق من دابیان اوشتانا سپاس بو نفس دریجی کن که وجود تانه دیرو بو دکتوری برز یوادارم سه سال تمام که همیشه لاکو کی کربی لا ما فی زود کراوی امی لتا امشار پرایس کراوی سال جال ناوی هتا وجودی بو لنجیان آبو یکی بو لأسیر گشکانی مجالی شانو کسا چالاکا کان که وجودی بو لمشارو لا توای کردستان شاو رولی ها بو لسینما وشتانا حتا وجودی ها بو گرف دروس اکرا بو ای کارکانی بر ریکو پیکی بر ریکا بلا من که مراسیمی چلی ماتمین اکا بجار بوم بر رسق قایم قامی او کاتی شار گفتی اوی دا پیکر بو سال جالنایی دوست بن
اگر او پیکر لکاتی زندویتی ها بسار جانای درست برای گوانم لونی مردنکی دو آخرا بلام یوالارم او کسانی که سقلی اکیانی لشارکا لهر مجالی که خزمت بر روشن کردنوی فکری تاک با پیش خسنی آسی ثقافی تاک کو کردنوی خلق لهر مجالی که دربن پیشنی ایتی زوریه یا سه سال تمام کن دوباره دور بن لچای کورونا و یوایتن باشی بومار.